مەسئەلەی وەلی ئەمرا چەند بابەتێکمان هەیە. یەکەمیان تەعریفەکەیەتی لە ڕووی لوغەوە، دوایش تەعریفەکەی لە ڕووی شەرعەوە، دوایش شەرطەکانی. مەسئەلەی یەکەم کە تەعریفەکەیەتی لە لوغەوە، الولی يعني بمعنى الصاحب، بمعنى صاحب ده خاون. الأمر يعني الشرع، الأمر يعني الشرع. الله سبحانه وتعالى فرمى وجعلناهم أئمة يهدون بأمرنا، بأمرنا يعني بشريعتنا. فرمى من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد، يعني في شريعتنا هذا ما ليس منه فهو رد، يعني صاحب الشريعة. لازم نوانيا كلمة ولي أمر يعني أو كسي كخاوني شريعته، أحكامي شريعة آقادارة وبوا حكمي توك أو معنى كيد نقبل كار بدست. أمير بمعنى كار بدست، أمير بمعنى كار بدست، چونکە أمير لأمره وهاتوه، أمر لا يعني كار بدست، أمير يعني أمر بو أو كار بەڕێکردن بۆ ئەوە، بەڕێوەبردن بۆ ئەوە. باشە. و ئێمە الله سبحانه وتعالى متعبدی کردوین بەواتا شەرعیەکان نەگواتا لغەویەکان. باشە. هەندێک کەس هەیە سبحان الله خۆی بە شوێنکەوتەی سەلەف ئەزانێ، بەڵام کە یەتە سەر کۆمەڵی بابەت کە هەوا ئارەزوی خۆی لەگەڵیان ناگونجێ، بە باطنی، باطنی، باطنیەکان ئەزانین چیانە وت. ئەیان الله جل جلاله فەرمی ئەقیموا الصلاة. ئێمە تفسیری صلاة بە لغە ئەکەین، یعنی دوعا بکاتین، دوعا کەین و تەواو نوێژ ناکەین، نوێژیان ناکەین. باشە. یان چونکە ئێمە الله جل جلاله فەرمی ئەقیموا الصلاة، صلاتیش لە لغەیە چییە؟ ها؟ الدعاء، دعاء. آتوا الزكاة، زكاة چییە لە دوعا؟ پاکێتیە، خۆمان پاک ڕائەگرین، تەواو پارە ناین، ماڵ نابەخشین. ئاو. ئەگەر ئێمە بڕۆین ئاوە تەفسیری لغەوی بۆ دەقەکانی قورئان بکەین، هیچ نایڵین، هەموو شتێ تێگەین. وەڵا کار بەدەست، تەواو. ئیتر هەر کار بەدەستێ بێ، ئەگەر فیرعەونیش بێ، تۆ بێ سەمع و تاعێکی. بۆ بووی بە باطنی لەمایانە؟ بۆ ناگەڕێیتەوە بۆ ئیسطیلاحە شەرعیەکە؟ ئیسطیلاحە شەرعیەکە چییە؟ هەردی پێم بڵێ. صاحب الشەریعەیە. وەرە بزانین مەرجەکانی چین، وەرە بزانین بابەتانە، یعنی تۆ لە خۆت تۆ بێ ئاوە قسە بکەی. بە لغە بتەوێ خەڵک هەڵخەڵەتێنی، برا خەڵک نەخەوتووە، خەڵکێکەیە بە خەبەرە ئاگای لێتە، بۆیە لێت قبوڵ ناکەن. لە شەرع وەلی ئەمر کێیە؟ علماء بەم شێوە تعریفیەکەن. ئەفەرموون هو الرجل، ئەبێ ڕەجل بێ، ژن نەبێ. باشە. العاقل، ئەبێ عاقل بێ، شێت نەبێ. باشە. کابرا خۆی شایەدی لەسەر شێتی خۆیە، ئەو هەر پێڵێ وەلی ئەمر، ئەگەر سەری نەگر شێت بووم، ئەجی ئەو هەر ئەڵێ وەلی ئەمر، خۆ لە من شێت بووم، ئەو ئەڵێ وەلی ئەمر، سەری نەگر. ئەنجا البالغ، ئەبێ باڵغیش بێ، نا، مناڵ بێ. ئێستا پشکۆلەکانیشیان ئەبێت تەحیان بۆ بکەی وەلی ئەمر، باڵغیش نەبوون، بابە هیچ نەبێ و باڵغ نەبوو، وەلی ئەمر نییە، هەر وەلی ئەمر. ئەنجا العالم، العالم عالمە بە شەریعەت، عالمە بە شەریعەت، چونکە لە تەفسیری ئەو ئاەتە کە فەرمێ وأولو الأمر منكم، ابن عباس فەرمێ چی؟ العلماء. أولو الأمر فەرمێ هم العلماء، زاناکان، بعالم بێ. باشە. القوي الأمين، بەهێز بێ، ئەمانەت پارێز بێ، ئەمانەت یو میلەتە پارێزێ کاکە، بەهێز بێ، کۆیلە نەبێ، جاش نەبێ. حالا ئەگەر خۆی کۆیلە بێت و جاش بێ هی وڵاتێ، ئەوە وەکو سەرۆکی وڵاتە وەلی ئەمرێ بێ. کابرا کە جاشی تورکیا ئۆردوگان وەلی ئەمرێ، تا وا دەرەکەوێ. کە جاشی ئێرانە ئەی خامنەی وەلی ئەمرێ، تا وا دەرەکەوێ. ئێمە خۆی پیاو بێ، بێ خۆی وڵات بەرێ بەڕێوە، نەک خۆی ببرێ بەڕێوە، ئەمری ئەوانمان بەسەرا تەطبیق بکە. ئەو کاتە تۆ توانی پێی بڵێ وەلی ئەمرە کە ئەمری خۆیمان بەسەرا تەطبیق بکە و بە شەرعیش بێ و ئەو پێناسەی بگرێتەوە کە باسمان کرد. المبايع له من قبل أهل الحل والعقد، أهل حل وعقد بيعتيان في أبي نك بديمقراسيات بيت السلام أو بالغلبة أو بالعهد، يا بغلبة بسر ولي أمري بيشوا، يأخذ بعهد لولي أمري بيشوا، أبي كلام سر قاعد بيت السلام. أما التعريف ولي أمر أو مرجع كان شتي لأنه تعريفك يا أخوي هاتو أو مرجع كان شتي كبريتيا لإسلامتي، بريتيا لنيرينيتي، چونك رسول الله صلى الله عليه وسلم فرميتي هیچ قوم سەر فراز نابێ گەورەکەیان ئافرەتێ بێ، و بریتیە لەوەی کە لە هەندێک، با بڵێین ئەگەر هەبوو، ئەگەر کرا قوڕەیشی بێ، تا قوڕەیشی هەبێ بدرێت دەزەو باشە. ئەوە بەسی پێی ولایەتی عوظمایە قوڕەیشی بێ و عەدل بێ، عەدل بێ یعنی خەوارمی مڕۆئەیتیانە بێ، فیسقیتیانە بێ و بابەتانە، و ئەهلی عیلم بێ، شارەزا بێ لە شەرع، و حکم بە شەریعەت بکە بە قورئان و سوننەت، نەک بە هەوا ئارەزووی خۆی یا هی فەڕەنسا و بەریتانیا و ئەوروپا و ئەمریکا، و قوی بێ و ئەمین بێ و لە هەمان کاتیشا بە بەیعەت هاتبێتە سەر حکومەوە مەرجەکانیەتی کە دە مەرجە تقریبا.